بێگومان ئەزانین ئیتر چەند ڕۆژێک زیاترمان نەماوە بۆی کە ساڵی 2022 کۆتایی پێ بێت و 2023 دەست پێ بکات جا بۆ ئەمساڵ کە ئەوە نەشی نەماوە تەواو بێت ئایا پلانێکتان دانابوو بەرنامەڕێژیتان کردبوو کە لەم ساڵا چی بکەن بە کام یەک لە بەرنامەکانتان بگەن و جێبەجێی بکەن ئایا بۆ ساڵی داهاتوو هیچ بەرنامە و پلانێکتان داناوە؟ تا چەند لە ژیانی خۆتانا بەڕاستی باوەڕتان بەمە هەیە کە بۆ بەڕێکردنی باشتری کاتەکانتان پێویستتان بە پلان هەیە؟ لەسەر پلان قسە ئەکەین و ئەوەی کە با بزانین بەڕاستی ئەگەر تۆ لە ژیانی خۆتا پلانت هەبوو تا چەند وا ئەکات کە گۆڕانکاری بەسەر ژیانتا بێت لەبەرئەوەی کە زۆر کەسیش ئەڵێ ئەڵێ خۆم داوە بەدەست قەزا و قەدەرەوە ئەمبات لەگەڵی ئەڕۆم خۆم گونجاندووە باشیشم عەیبیشم نییە کەواتە قسەکەین لەسەر گرنگی پلان بە میواندارێتی زۆر بەڕێز پشتیوان جەمال ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کاک پشتیوان سڵاوی لێبێت زۆر بەخێر بێی. بەیانی باش کاک پشتیوان زۆر بەخێر بێیت. سپاس بۆ ئێوە بەڕێزیش سپاس. با هەر لە جەنابتەوە دەست پێ بکەین بۆ ئەم ساڵ کە بەڕێمان کرد چەند ڕۆژە زیاتری نەماوە پلانت دانابوو تا چەند بەدەستەوە هات ئەگەر پلانت هەبوو کاک پشتیوان؟ ئی ئەم ساڵی ڕابردوو ئەڵێی یا ساڵی داهاتوو؟ 2022 خۆی با بزانین ئەم ساڵ چیمان کردووە؟ بەڕاستی یانی خۆی مرۆڤ ئەگەر لە ژیانا بتوانێت پلان بۆ خۆی دابنێت هەڵبەتە ئیشەکانی ڕێک و پێکتر ئەبێت منیش وەکو خۆم سوپاس بۆ خوا الحمدللە یانی یەکێک لەو پلانانەی کە دامناوە ئەوە دوو سێ ساڵە هەر بەردەوامم لەسەری خوێندنە لە زانکۆ و بە نمرەیەکی باشیشەوە بڕۆین هەر واشە بێ ان شاء اللە ئەو بەردەوامم لەسەری و پلانی ڕێکخراو ئیش ئیش و کارمان هەبوو ئەمساڵ سوپاس بۆ خوا توانیمان یانی ڕێکخراوێکمان هەیە ئیش و کاری خۆمان بکەین بەو پێی و پلانەی دامانابوو هەندێک ڕێگری یەتە بەردەمت بێگومان ئەبێت تۆ چاوەڕوان بی چونکە خۆی پلان یانی ئامانج یانی کۆمەڵی ئامانجت هەیە تۆ ئەیکەی بە پلان بۆی جێبەجێی بکەیت بتوانێ هەنگاوەکانی هەندێک بنێ. جار مرۆڤ مەرج نییە یانی ئەو ئامانجە و ئەو ئاواتانەی کە بڵێین لەو ساڵا داتناوە یان لەو کاتانەی داتناوە بتوانرێت هەمووی جێبەجێ بکرێت. بەڵێ. جا بۆیە من پرسیارەکەم لە بەڕێزت کرد کاک پشتیوان مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو کە لە کۆتاییە باسێکی ئەمە بکەین کە زۆر کەس لە لای خۆمان بەداخەوە ئەڵێت ئەوەنە هۆکاری دەرەکی تێکدەرە بۆ پلانەکان ئیتر وازم لە پلان هێناوە یان باوەڕم بە پلان نییە بەڵام ئەگەر تۆ پلانێکت هەبێ quality ژیانت بە چ شێوەیەکە چۆن وا ئەکات تۆ ژیانت جیاواز بێ لە کەسێکی بێ پلان؟ خۆی بەردەوام یانی تۆ گەر بیهێنیتە بەر چاوی خۆت دوو وێنە بێنینە بەر چاوی خۆمان ژوورێک کە هیچ ڕێک و پێک نەبێت گۆرەوی لەولا کەوتووە پێڵاو لەولا کەوتووە بۆنێکی ناخۆشی لێت بەتانی لەملاوە فڕێدراوە ڕێک و پێک نییە ژوورێکیش بیهێنە بەر چاوی خۆت هەر ئەم وێنەیە کە سیسەم و چەرچەفەکەی بە ڕێکوپێکییە، مێزتەوالێتەکەی، عەترەکان هەمووی لە شوێنی خۆیەتی، جلوبەرگێکی پاک هەموو لە شوێنی خۆی هەڵواسراوە. یانی هەر ئەم دوو وێنەیە بیهێنینە بەر چاوی خۆمان جیاوازییەکی زۆری هەیە. بێگومان پلانیش وایە لە ژیانی مرۆڤا بەو شێوەیەیە کە ئەو کەسەی کە ئەڵێت پلانم نییە لە ژیانما یاخود بێ پلانی وای لێکردووم کە جێبەجێ نەبووە ئەو ئامانجەی هەیبووە کە پلانم نەبێت لە ژیانما وەکو ئەو ژوورەی لێ دێت ژیانی ئاڵۆز ئەبێت یانی هەنگاو بۆ شتەکان ئەنێت تا نیوەی ئەڕوات بەڵام بێتاقەتە بێت سەیرەکات کە جێبەجێ نابێت ڕێگرێک یەتە بەردەمی یەکسەر ئەگەڕێتە دواوە جیاوازیەکەی ئەوەی کە پلانی هەیە لەگەڵ ئەو کەسەی کە پلانی نییە بەم شێوەیە، ئەوانەی کە پلان بۆ ژیانی خۆیان دائەنێن، ڕاستە ئامانجەکانیان داناوە، بەڵام کە ڕێگرێک یەتە بەردەمی حسابی ڕێگرەکەشی کردووە. چونکە ئێمە لە پلانە خۆمان هەر دەوراتمان هەیە کە ئەیڵێینەوە، بەردەوام ئینسان، مرۆڤ ئەتوانێت کە پلانی A هەبوو بۆ خۆی، پلانی B یش دابنێت، پلانی B C یش دابنێت. یانی بۆ نموونە ئەمڕۆ ئەگەر من لاقەدەرەڵا دوێنێ تەلەفونم بۆ کراوە کە چاوپێکەوتنم هەیە لێرە، سەعات نۆ و 40 دەقە ئەبێ لێرە بم. وا من شەو چووم ببوومە دەرەوە و پیاسەیەکم کردبوو لەگەڵ مناڵەکانا نەخۆش کەوتم نەمتوانی بێم بۆ مقابەلەکە. هەڵبەتە یانی ئەبێت بەدیلێک دابنرێت بۆ ئەم بۆ ئەمە کە من نەهاتم کەسێکی تر وەکو بەدیل یا پڕکردنەوەی ئەم بۆشایی کە من نەمتوانیوە بێم بە شتێکی تر بەدیلێک هەبێت. ئەو کەسانەش کە ڕێگری یەتە بەردەمیان واز لە پلانەکەی خۆیان ئەهێنن پلانی تەواوەتی دانەناوە یانی بەدیلی بۆ خۆی دانەناوە. بۆیە بەردەوام تۆ ئەبێت پلانی A و B و C بۆ خۆت دابنیت کە یەکێکیان سەری نەگرت بێیتە سەر B. لە حاڵەتێکا بۆ نموونە جاری وا هەیە تۆ پلانت داناوە بڕۆی بۆ سەفەرێک. یەکێک لە مناڵەکانت نەخۆش ئەکەوێت ناتوانی بۆ سەفەرەکە بڕۆی ئێ بەدیلی ئەوە تۆ ئەتوانی بەدیلی ئەوە ئەو منداڵە ئەگەر نەتوانێت لەگەڵتانا بێت خۆ ئەتوانیت سەفەرەکە بکەیت بەبێ ئەویش بێت بەدیلێکت دانابێت کە بیبەیتە لای کەسێک یانی کەواتە هەموو کەسێک ئەگەر بتەوێت پلانێکت هەبێت جێبەجێ بکەی ئەبێ پلانی دووهەمت بۆی هەبێت بی و سی ناو ئەنین بۆ ئەوەی کە نەبێتە ڕێگر بۆی تۆ پەشیمان بیتەوە لێی. زۆر باشە کەواتە ئێمە گەر باسی پلان و پێوەرەکەین و دواجار ئامانجەکەی کە بەدەستی بێنین ئێمە کە باسی بەجێهێشتنی ساڵێک ئەکەین ساڵێک لە تەمەنمان ئەڕوا یانی زۆر کات ئێمە گەر پلانمان هەبێ لە ماوەی ئەم دوانزە مانگەیا ئەتوانین کاری ڕۆژانەی خۆمان و چۆن لەگەڵ خێزانمانە و ئەو کارانەی پەیوەستە بە خۆمانەوە کامانەی ئەرێنین با پەرەی زیاتری پێ بەین بۆ ساڵی داهاتوو کامارەی نەرێنین بوون و ژیانی ناخۆش کردین و ناخۆشی پێ بەخشین با پلانێ دانێین بزانین هۆکار چی بۆ وانە دروست بووە بۆی کە لە ساڵی داهاتووە ڕووبەڕووی ئەوانە نەبمەوە زۆر خێزان هەیە ئەڵێ لەم ساڵە زۆر گرفتم بۆ دروست بووە لەبەرەوەی زۆرم ئا باش دیاردەکانی ناوخۆمان باسێ قیستێکی زۆرم لەسەر بووە مناڵەکەم ئەمساڵ هیچ باش نەبووە هەوڵێم لە ساڵی نوێیا کارێکی وا بکەم ئەم پارانە لەسەر من کەم بێتەوە هەوڵ بەم کاری باشتر بکەم تا چەند گرنگە بە هێمنی لەگەڵ پلانەکانا بڕۆین نەک سەر لە خۆمان بشێوێنین و شتێک بارێکی قورس بین بە شانمانا کە نەتوانین هەڵی بگرین ئەمە چەند گرنگە؟ کاک سەرکۆ دەست خۆش بۆ پرسیارەکەت خۆی یەکێک لە سیفەتەکانی پلان ئەوەی کە پلان بۆ ژیانی خۆی دانێکی یەکێک لە سیفاتەکانی پلاندانەر ئەوەیە کە بێ ئارامگر بیت یانی سەبرت هەبێ لەسەر ئەو پلانە ئێمە جۆری کەسایەتەکان زۆر لێرە باسم کردووە جۆری کەسایەتەکان بۆ پلاندانان فەرق ئەکات یعنی ئەو کەسایەتیانەی کە خۆیان لە ژیانی خۆیانە کەسایەکی کەسایەتێکی کەم پارێزگارن یعنی زۆر تێکەڵ نابن بە کۆمەڵگا تێکەڵبوونی زۆری نییە سەیری ژیانی بکە هەموو ژیانی بە پلان ئەڕوات و یەکلاکەرەوەشە لە ژیانیا یانی مەوعیدی بە پلانە ژیانی بە پلانە تەنانەت نان خواردنی جۆرەکانی خواردنی هەموو شتێکی خۆی پەروەردەکردنی مناڵی یعنی تەنان لەگەڵ خێزانیشە لەوانەیە اتفاق لەسەرەوە بکەن مناڵی تریان ببێت نەبێ یعنی ژیانی خۆی پلانێکی ڕێک بۆ خۆی دائەنێت ئەم کەسایەتیانە هەموو ژیانی بیبینە قەت لە پلان لانادات بەڵام کەسانێک هەن بۆ نمونە کراوەن و کۆمەڵایەتین و تێکەڵن بە خەڵک ئەم جۆرە کەسایەتیانە لە ژیانیانە چۆن دەڵێیت بیرکردنەوەکانیان وایە ئەڵێ نانی ئەمڕۆم هەبێ سبەینێ خوا کەریمە وەکو سەحەر خان وتی کۆمەڵە خەڵک هەیە خۆی ئەیاتە دەست قەدەر و خۆی ئەیاتە دەست خوا یانی ڕاستە قەدەر هەیە لە ژیانا و خواش هەیە یانی هەموو شتێک یەتە ڕێگەت بەڵام ئەگەر لایەنی شەرعیش لێکی بەیتەوە ئینسان هەر ئەبێت پلان بۆ خۆی دابنێت تەنانەت ئەڵێ یانی ئەگێڕنەوە لە فەرموودەیەکە کابرایەک ئەچێت بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پرسیارێکی لێ ئەکات لەسەر شتێک پێی ئەڵێت ئەڵێت بڕۆ جارێ باسی تەوەکول ئەکات ئەڵێ بڕۆ جارێ پەتی ئەسپەکەت ببەستەرەوە ئینجا تەوەکول بەخوا بکە و وەرە پرسیارەکە لە من بکە یانی پێی ئەڵێ بڕۆ جارێ خۆت موتمەئین بە لەوەی کە ئەسپەکەت ناڕوات کە تۆ ئاوا بەجێی بێڵی ئەڕوا کەواتە فێری ئەوەی کردووە کە ئینسان بتوانێت پلانی بۆ خۆی دابنێت کەواتە ڕاستە تۆ خۆت ئەیتە دەست قەدەر بەڵام قەدەر چەندین شت بۆ ئەشارەیە شاراوەیە کەس نازانێت بۆیە ئەبێت کە تۆ پلانت بۆ خۆت دانا ئەتوانی ئەوە بکەی جا سەبارەت بە هەندێک مەرج هەیە بۆ پلان یانی کە تۆ پلانت دانا ئەبێ ئەو مەرجانە تیایا هەبێت. وەکو چی؟ بۆ نموونە یەکێک لەو شتانەی کە لە مەرجە بۆ پلان پێویستە ئەو پلانە واقعی بێت یانی لەگەڵ واقیع بژی چۆن ئەڵێی بگونجێت یانی تۆ ئەگەر کابرایەکی بۆ نموونە فەرمانبەریت مانگانە ملوێنێک وەرئەگریت موچەکەت ملوێنێکە ئەبێ نابێت تۆ بێیت بڕۆی سەیارەیەکی سفر ڕاکێشیت تاپۆیەکی خانوو قەینا خانووەکەت هەیە تاپۆیەکی خانووی بۆ دائەنێیت و ئەملاولاو مانگی چوار وەرەقە بەیتەوە بە چی یا پێنج وەرەقە بەی بە قیستی سەیارەیەکە کە لەوانەیە خوا نەخواستە لە لە حادیسەیەکا لە ڕووداوێکا لە دەستی بەیت کەواتە ئەمە پلانێکی سەرکەوتوو نییە واقعی نییە تۆ ملوێنێکت هەیە ئەگەر بزنسمانوی کەسێک بی بڕی سف پارەیەکی باشت هەبێ و بیشی هێنی قەیناکە بەڵام تۆ سەرمایەکەت بەس موچەکەتە وا کێشەیەک هات تاخیر بوونی موچە لەم وڵاتەی ئێمەیا ڕوو ئەدات وا مانگێک موچە نەدرا کەواتە تۆ ئەکەویتە ئەزمەوە بۆ هەموو شتێک یانی مۆبایلێک ئەهێنیت بە بەهایەکی گران سەیرەکەی دوایی ئەکەویتە ئەزمەوە ناتوانانی بدەیت بۆ ئەبێ پلانێکی بۆ دابنی کە تۆ چۆن ئەم مووچەیە لەم مانگەیا ئەتوانیت قیستی ئەو شتە بیت یا هەنێک جار هەر بە قسەکەی جەنابت ئەوەی کە واقعگەرا نییە. ئامانجەکەی داناوە، پلانەکەی داناوە، بەڵام چۆن نایە بەدەستیەوە، بە قەولی جەنابت یان ئێستا لە بارودۆخی دارایی خۆی گەورەترە یان لە تواناکانی، کە نەهات بەدەستی و بێ هیوا بێت. بێ هیوایی ڕووی تێئەکات و بێ تاقەت ئەبێت و لەوانەیە خوانەخواستە شتێکیش لە خۆی بکات. لەبەرئەوەی یەکێک لە مەرجەکانی پلان ئەوەیە کە ئەبێ واقعی بێ و لەگەڵ ئەم واقعەی ئێستایا لەگەڵ خۆتا بگونجێت. یانی من بڕۆم قاتێ جل بگڕم بەس بۆ ئەوەی کە خەڵک بڵێ وەڵا جلێکی جوانی لەبەرایە و لە ژێریشەوە قەرزاریەکی زۆر بخەمە ژێر خۆمەوە ئەمە پلان نییە بۆ بۆ مرۆڤ. بۆیە یانی ئەوەی کە ئێستا ئەیبینین خەڵک ئەکەوێتە ئەزمەی مالییەوە قەرزارێکی زۆر ئەبێت هۆکارەکەی بۆ بێ پلانی ئەگەڕێتەوە ناواقعانە بیر ئەکاتەوە یا پلانێکی بۆ خۆی داناوە بەڵام لەگەڵ واقعەکەی خۆیان لەگەڵ گیرفانی خۆیان ناگونجێت ئەمە حاڵەتی یەکەمیانە کە پێویستە واقعی بێ دووهەم خاڵ بۆ مەرجە بۆ پلان پێویستە کەسێک کە پلان بۆ خۆی دائەنێ بینوسێتەوە نووسینی پلان زۆر زەرورە کە تۆ نەتنووسی لە خەیاڵی خۆتا بوو شتەکانت بیر ئەچێتەوە بەڵام کە نووسیتەوە هەموو نووسینەکان کە پلانەکانت جێبەجێ ئەکەی خەتێکی بە زێرا بێنێ یا ئەتوانی لە نۆتیەکە نۆتیار نۆتی مۆبایلەکەت بیکەی بەچی بیکەی بە دەفتەرێکی پلان دانان بۆ خۆت پلانی هەندێک جار ساڵێکی تیا ئەڵێن دابنێی. با لەبەر چاویشتا بێت بۆی کە بە بەردەوامی بەردەوام بیبینی. لەبەر چاوی خۆتایە ئەتیاری کە کارێکت جێبەجێ کرد یەکسەر ئەیکوژێنیتەوە و ئەڕوات کەواتە واقیعیانە بێت باشە. کە نووسراو بێت بتوانیت یانی تۆ بینووسی بۆ ئەوی کە لە بیرە نەچێتەوە. زۆر بەڵێ. جار ئێمە کەوینە بەردەم ئەو نواندن و بەستنی ماسکە لە ناو کۆمەڵگایە کە لەبەرئەوەی پلانمان نییە بۆ خۆشمان ناخەینە بەرچاوی ئەوەی کە ئێمە بێ پلانین هەوڵەین خۆمان وا دەرخەین کە پلانێکی زۆر تەندروستمان هەیە بەڵام ئەمە زۆر گرنگە پێشتر کاری لەسەر بکرێ ئەنجا کاک شتیان با باسێکی جۆرەکانی پلان دانان بکەین پلانی تاکەسیمان هەیە پلانی بەکۆمەڵمان هەیە بەڵێ. پلانمان هەیە لە شوێنی کارەکەمان پلانمان هەیە لە شوێنی خوێندنمان پلانمان هەیە لە ناو خێزانەکەمان ئێمە چۆن بتوانین ئەم هەموو پلانە بە شێوەیەک دابنێین کە سەرلێشێواویم بۆ دروست نەکا ئیشی خێزانم تێکەڵی ئیشی کارم نەکەم ئیشی کارم تێکەڵی ئیشی خوێندنم نەکەم ئەمانە چەند گرنگە لە لە پلانەکانمانا هەبێت. کاک سەرکۆ ئەگەر بێیتە سەر جۆرەکانی پلان ئێمە پلان خۆی ئەکرێ بە دوو بەشەوە پلانی درێژخایەن و کورت خایەن درێژخایەنەکان ئەتوانین بڵێین ناوی بنێین پلانی ستراتیجی واتە لە سێ ساڵ بەرەو ژوور هەر پلانێک لە سێ ساڵ بەرەو ژوور بوو چوار ساڵی پێنج ساڵی دە ساڵی پانزە ساڵی ئەتوانین ناوی بنێین پلانی ستراتیجی ئەمە زیاتر کۆمپانیاکان بەکاری ئەهێنن کۆمپانیای دە ساڵی پانزە ساڵی پەنجا ساڵی لە ئێران شتێکی وا هەیە پێڵێن خەمسینیات یعنی پلانی پەنجا ساڵ بۆ خۆی دائەنێت لە ئەوروپا یعنی سە لەوانەیە پلانی سە ساڵیان هەبوو بێت کە سە ساڵی داهاتوو چی بکەن کۆمپانیایەکی زەبەلاحی وەکو بۆ مایکرۆسۆفت و ئەپڵ یعنی ئەگەر سەیریان بکەیت پلانی دە ساڵی و پانزە ساڵی بۆ خۆیان دائەنێن کە چی بکەن. من حەوت ساڵ لەمەو پێش باسی لە یەکێک لە دەرسەکانە وانەکانی پلانە باسی ئەوە ئەکەم کە ئەڵێم پلان لەوانەیە کۆمپانیای ئەپڵ ئایفۆنی دوانزەی دانابێت پلانی بۆ دانابێت کە بیکاتە ناو خەڵکەوە. ئێستا سیانزە و چواردەش هەیە کەواتە ئەمانە هەمووی بە پلانی درێژخایەن ئەکرێت بەڵام پلانە کورتەکان یانی بۆ نمونە من لە ماوەی مانگێکە ئەمەوێ پلانێک دابنێم لەم مانگەیە ئەم سەفەرێک بکەم ئەم سەفەرە چۆن بکەم مەسروفاتی ئەم سەفەرە ئەبێت یانی هەموو شتێک یەکلاکەیتەوە تۆ سەفەرەکە ئەکەیت مەسروفاتی ئەم سەفەرە چۆنە لە کوێ ئەمێنیتەوە پارەی کە پێتە بەشت ئەکات یا بەشت ناکات یەعنی هەموو کارێک بۆ خۆت جێبەجێ بکەی ئینجا لەگەڵ ئەوەیا بڕۆیت سەفەرەکە بکەیت چونکە لەوانەیە کە تۆ سەفەرەکەت کرد ماڵ و مناڵ بەجێ ئەهێڵیت ئایا ئەم ماڵ و مناڵە پێویستیان بە پارە ئەبێت پارەی تەواوەتیت بۆ داناون یانی ئەبێت دیراسەی تەواوەتی بۆ ئەم ئیشە بکەیت ئینجا دوای ئەوە بڕۆیت ئەمە پلانێکی کورتخایەن لە مانگێکا کە تۆ بتەوێت. چۆن بتوانین تێکەڵ یەکتری نەکەین پلانەکانمان؟ تێکەڵ نەکردنەکە وەکو باسم کرد ئەگەر تۆ پلانێکی نوسراوت هەبێت خۆت باشە. دابنیشیت دیراسەیەکی تەواوەتی بکەیت خاڵ بە خاڵ هەنگاوەکان بنوسیت دڵنیابە تێکەڵ نابێت کاک سەرکۆ باشە. بەڵام ئەگەر لە خەیاڵی خۆتا بیت و خۆت بەیتە دەست خوای گەورە بڵێی ان شاء اللە هیچ ڕوو نادات من ئەڕۆم ئەمە ئەکەم و ئەوە ئەکەم یانی پێش ئەوەی بڕۆی لەوانەیە سێ چوار هەنگاوی ئەوەی کە ویستووتە بیکەیت لە بیرت بچێتەوە. بۆیە باشترین شت بۆ وەڵامی پرسیارەکەی جەنابت کە تێکەڵ نەبێت، مانگانە بێت، ساڵانە بێت، پلانی ساڵانە بێت، پێویستە کە تۆ بە نووسراو هەت بێت. یانی ئێمە لە ڕێکخراوەکان زۆرتر کە دانیشتن ئەکەین پلانی ساڵانە دائەنێین، بەردەوام ئەبێت لائیحەیەکت هەبێ بینووسی من ئەمساڵ بۆ نموونە لە لە مانگی فڵان و فڵان و فڵانە ئەوەنە. چالاکیم ئەبێت ئەگەر ئەمانە بە نووسین نەیکەیت بە عیشوایی بێ کاتێک ئەزانی ساڵەکەت لێ ئەڕوات و دوو چالاکیت کردووە هەر ژیانی خۆشت وایە یانی پلانێکت نەبێت بە نووسراو یانی بۆی دابنی کاتێک ئەزانی ساڵێک ڕۆشتووە دوو لەوانەیە دوو ئاوات ئامانج لەوانەی کە ویستوتە دە ئامانجت هەبووە دوانی و جێبەجێ کردووە بۆیە باشترین هەنگاو نووسینێتی. باشە جا هەر ئەوەی کە ئێستا ئێمە ئەیبینین هەندێک جار ئەم پلانانەی کە دائەنرێت تەنانەت بۆ ڕۆژیش ئەبێ لە ئەسڵا پلان هەر دابنرێت لەسەر قسەی هاوکارانی بەڕێزت کە ئێمە گوێمان لێ بووە خۆی هەیە زۆر جار تۆ ئەبینین ئیتر بارودۆخێک دروست ئەبێ لەوانەیە هەندێک لەم لیستە تۆ پیا نەگەیت ئێستا مانگانە بێ ساڵانە بێ هەر شتێک بێ ئەمە ئەکرێت کە کەسەکە با بڵێم بێ هیوا بێ لە خۆی بڵێ سەرکەوتوو نەبووم لە پلان یا هەر ئەوەنەی کە تۆ بە چەند دانە لەم لیستەشا گەیشتیت و توانیت جێبەجێی کەی ئەتوانێ هیوایە دروست بکات ئەتوانێ گەشبین بێت کە من ئەتوانم لەسەر ئەم ڕێچکەیە بەردەوام بم. سەحەر خان وەکو باسم کرد تۆ ئامانج لە ژیانتا پلان دائەنێی بەڵام بۆ نموونە 20 ئامانجی تیا دائەنێی لە ساڵەکەیا من ئەم 20 ئامانجە بهێنمە دی ئەگەر لەو 20 ئامانجە تۆ توانیت دەی بەدی بێنیت و دەی بوو بە ڕێگر ڕێگر هاتە بەر دەمت نەوتوانی مانای تۆ کەسێکی سەرکەوتویت توانیوتە دە ئامانج لە ئامانجەکانت بەڵام ئەی ئەو کەسەی کە پلانی نییە و هیچ ئامانجێک ناهێنێتە دی کەواتە تۆ کەسێکی سەرکەوتوی مادام پلانت بۆ خۆت هەیە توانیوتە دە ئامانج لە 20 ئامانج دە ئامانج بەجێ بێنی مانای وایە کەسێکی سەرکەوتویت. باش ئێستا ئێمە ئەم هەموو باسی ئامانج و باسی ئەوەمان کرد کە تۆ ئامانجەکەت وەکو پلانێک دابنێ بۆی کە بتوانیت پی بگەی ئێستا با هەر ئێمە بین تۆزێک ئەمە ورد بکەینەوە لانێ زۆرێک لە کەسەکان بە تیۆری ئەزانن بەڵام کاتێک دائەنیشن کاغەز ئەهێنن سەریان لێ ئێشەبێت چونکە بۆ نمونە نازانێت ئەگەر بۆ نمونە دایناوە ئەمساڵ بچێت بۆ گەشتێک لە کوێوە دەست بکات بە زانیاری وەرگرتن، زانیاریەکان ئەسڵەن لە کوێوە دەستی بکەوێت، پێویستی بە چیە، هەنێک جار کۆمەڵێک زانیاری هەیە هەر بە خەیاڵیشیا نەگەشتوە لە پڕا دێتە سەر ڕێگەی، ئا ئەمانە چۆن دیاری بکات کاک پشتیوان؟ مەرجێکی سێهەم، مەرجی سێهەم لە مەرجەکانی پلان وتمان ئەبێ واقعی بێت، ئەبێ بینوسیتەوە، سێهەمیان وەڵامی پرسیارەکەی جەنابت سەحەر خان، ئەگەر مرۆڤ ئامانجەکانی بۆ خۆی دانا ئەبێ کاتەکانی دیاری بکات سێهەم مەرجی ئەوەیە یانی بۆ نمونە من ئەمەوێت سەفەرێک بکەم نابێ عیشوایی تۆ بڵێی من ئەمساڵ سەفەرێک ئەکەم بۆ تورکیا ئەگەر دیاریت نەکرد ئەوە هەر ئەمێنێتەوە هەر ئەمێنێتەوە ڕێگر یەتە بەردەم یانی بەردەوام سەیرەکەی ئیشی بۆ ناکەیت کاتێک ئەزانی مانگی حەوت یەتە پێشەوە مانگی هەشت یەتە پێشەوە کاتی سەفەرکردنە تۆ بڕۆی پارەت بۆ دانەناوە بۆیە خەیاڵت ئەڕوا شتی تر یەتە بەر دەمت ناتوانین بۆیە کە ئەڵێین بینوسە وە کاتی بۆ دیاری بکە زەمەنەکەی بۆ دیاری بکە تۆ ئیشی خۆتی بۆ ئەکەی یانی بۆ نمونە من ئەڵێم ئەبێ پانزەی حەوتی 2023 من لە ئەستەنبوڵ بم پانزەی حەوتی 2023 کەواتە ڕۆژی پانزەی حەوتی 2023 من ئەبێ لە مەتار بم سەفەر بکەم ئەمە پلانی منە کەواتە من لێرەوە لەم ڕۆژەوە بۆ من لە مانگی سێیە ئەم پلانەم داناوە نووسیومە لە مانگی سێوە تا مانگی حەوت چوار مانگی ئەمێنێ من ئیش بۆ ئەوە ئەکەم پارەیەک داهاتێک ئەخەمە ئەو لاوە بۆ ئەو پلانەی کە دامناوە هەر کەسێک بتوانێ ئەمە بکات هەر خێزانێ بتوانێ ئەمە بکات بۆ خۆی بەردەوام دڵنیام یەعنی بەردەوام ئەتوانێ چی بکات ئەتوانێ گەشتیش بکات ئەتوانێ قەرزەکانیشی باتەوە و ئەتوانێ ژیانێکی خۆشیش یانی لە ناو خێزانەکەی خۆشیا بەرێتە سەر بە مەرجێک بەم شێوەیە پلان دابنێت واقعی بێت لەگەڵ ئەوە بینوسێت لەگەڵ کاتەکانی دیاری بکات کە دیاری کرد ئیشی بۆ ئەکا بەس کە دیاری نەکرد لە خەیاڵیا ئەڕوات مەشاکیلی تر وەکو باست کرد جەنابت فەرمووت ڕێگر یەتە بەردەمت کێشە یەتە بەردەمت بیری ئەوت نامێنێت. بەس کە نوسیبوت لە لای خۆت دیاریت کرد و کاتەکەی ئەو کاتە پانزەی حەوتی 2023 سەیرەکەی تۆ خۆت کۆ کردۆتەوە سەفەر ئەکەیت بەو شێوەیە کە توانیت ئەم سێ ئامانجە لە لە پلانە ئەگەر بتەوێت دایبنێی واقعی بێت و دیاریکراو بێت دیاری بکەیت لەگەڵ ئەوەشا خاڵی کاتیشی سێهەمیان بۆ دابنێ. بتوانی ئەوە بکەیت یان دڵدڵنیاییەوە من تەئکیدم هەر کەسێک ئەوە بکات ژیانێکی زۆر خۆشی ئەوێت. باشە ئەمە کەسێک ئەگەر بتوانێ ئەمە بکات کەسێکی سەرکەوتووش ئەبێت بەڵام هەندێک کەسمان هەیە لە دانانی پلانا لاوازە یانی پشت ئەبەستێ بە کەسێکی نزیکتری خۆی خێزانێکە هاوسەرەکان پیاوەکە بێ ژنەکە بێ پشت بە یەکتر ئەبەستن زۆر جار ئەڵێ وەڵای ئەگەر ئەو نەبوایە من بە ڕێچکەی کەیا ڕۆشتم بەڵام ئەو ڕێوشوێنەکەی کە لەگەڵ منا یارمەتییا بۆی دانام توانیمان سەرکەوتوو بین تیایا. تا چەند گرنگە گەر توانیمان لاوازییەکمان پێوە دیار بوو لە دانانی پلانەکەمانا بە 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 هیچ کەمییەکی نەزانین پرس کەین بە کەسێک کە ئەزموونی هەبووە. بتوانێ یاریمەتیمان بکات. جارێ ئەسڵەن لە بەینی خێزانا یانی هاوسەر و هەردووکیان بەیەکەوە هاوسەرەکان یانی تەنەزولات هەر عەیبە شتێکی وا بڵێین باشە ئێمە بڵێین وەڵا تەنەزولە نا چونکە ئەگەر پرس تۆ لە یەکێکیت خێزانەکەم بکەم بەڵێ. یا ئەو شتێکم پێ بڵێ من جێبەجێی نەکەم یانی بەڕاستی ئەوەی کە خستوینێتێ ئەزمەوە کۆمەڵگای ئێمە ئەم بیر و بۆ بیرکردنەوەیە شێوازی بیرکردنەوەیە چونکە هەندێک کەس هەیە بۆ نمونە مناڵەکەی یا کچەکەی باوکەکە کەسێکی سۆزدارە یانی کەسێکی عاتیفیە بەڵام دایکەکە خێزانەکەی کەسێکی بیرمەندە زیاتر بە عەقڵ بیر ئەکاتەوە یانی مناڵەکەی داوای بۆ نمونە مۆبایلێک ئەکات شتێک ئەکات یانی زیاتر بۆیە ئەڵێم ئایپاد و مۆبایل چونکە لە کۆمەڵگای ئێمە هەر ئەوە زۆرتر باوە بۆ مناڵ کە داوای شتێکی وا ئەکات باوکەکەی لەوانەیە زۆر لە تواناشیا نەبێت قەرزێکی تریان لەسەرە یانی کە داوای ئەکات ئەڵێ باشە باوکەکەم ئیشەڵا بۆت ئەکڕم یانی خێزانەکەی لەو لاوە پێی ئەڵێت دوایی پێی ئەڵێ پیاوەکە ئەم وەعد مەیە بۆ ئەم وەعدەت دا زۆر ئەکەوێ لە ئێمە ئەوەمان هەیە ئەوەمان هەیە ژنە کورە خوا کەریمە ئیشەڵا پەک ناکەوێ ئەمە خاڵی یەکەم یا دووەمە پێی ئەڵێ تۆ ئیلاقەت چی من خۆم ئەتوانم پەیای بکەم هەرچۆنێ بێ هەر پەیای ئەکەم قەرزی بۆ ئەکەم یانی قەی ناکە قەرزی بۆ کەی ئەم قەرزە چۆن ئەدرێتەوە ئەی تۆ پلانت داناوە ئەم قەرزە چۆن بەیتەوە یانی ئەبێ بە گفتوگۆیەک لە بەینیانە جاری وایە هەندێک جار کێشە کۆمەڵایەتیەکان لەمەوە دروست ئەبێ ڕاستە. بەڵام ئەگەر هەردوولا بەیەکەوە دانیشتن گفتوگۆیان کرد وەکو جەنابت فەرمووت کە موناقەشەیان کرد پێش ئەوەی وەعدەکە بات بڵێ جوابت لێ ئەگێڕمەوە کە دانیشتن هەردووکیان بەیەکەوە موناقەشەیان کرد گەشتنە قەناعەتی ئەوەی کە ناتوانن ئەو کاتە پێی ئەڵێن لەم ساڵا من ناتوانم ئەم پلانەمان نییە بەڵام لە ساڵی داهاتووا ان شاءاللە ئەتوانین کە ئەوەت بۆ بکەین. واتە کەسایەتیەکان دەورە بینێت لەسەر شێوازی پلانەکان. دڵنیایی یانی ئەو کەسەی خودی خۆی نەناسێت بەردەوام ئەکەوێتە کێشەوە یانی وەکو باسم کرد کەسە کراوەکان ئەو کەسانەی کە زیاتر سۆزدارن عاتیفین بەردەوام لە کێشەی مالیان بەردەوام لە کێشەی مالیان و لە بێ پلانی ئەژین چونکە شت یەتە بەردەمی ئەوەندە عاتیفی ئەوەندە سۆزدارە یانی ناتوانێ بە بەرامبەرەکەی بڵێ ناتوانم یا ناتوانێ پێی بڵێ بڵێ بمبورە ناتوانم خۆی هاوکاریت بکەم. بەداخەوە زۆر جار بە کەمی ئەزانێ ئەگەر بە بە کەسەکە بڵێی ئەزموونێکی جوانێ پێی بڵێی ئەمە باسی خێزانمان کرد جا با بێینە دەرەوە پێی بڵێی تۆ ئەم کارە جواناکەی چۆن پلانە بۆ دانا یانی قەیچێکە سوودی لێ وەرگرە و ئەزموونی پێ یانی بۆ نموونە زۆر جار زۆر کەس هەیە کە شتێکی تیایە بەهرەیەکی تیایە ئەم بەهرەیە کە ئەیگرێتەوە وەڵای تۆ خۆت کەمیت کە نایبەخشی بە بەرامبەرەکەت دە بەرامبەرەکەت بیبەخشە با ئەویش وەکو تۆ بتوانێ ڕێچکەیەکی باش وەرگرێ. کەواتە ئێمە چۆن ئەم ئەم دەستەواژەی کەمبوونە لابەین لای خۆمان؟ هەست کەین کە کە پرسیارمان کرد من بەهێزم چونکە پێویستم پێیەتی ئەو شتە وەرگرم. خۆی هەر لە قورئانیشا لە بەڵێ. شەرعا ئێمە خۆ موسوڵمانین هەموومان لە قورئانیشا خوای گەورە فەرموێ ئەگەر شتێکتان نەزانی بڕۆن فاسئلوا اهل الذکر ان کنتم لا تعلمون یانی بڕۆن لەو کەسانە بپرسن کە شارەزان ڕاستە. ئێ من پارەیەکم یەتە دەست بۆ نمونە یانی کێشەی زۆرتری ئێمە کۆمەڵگا چاولێکەری کوشتوینی بەداخەوە. چاولێکەری زۆر زۆر خەتەرە یانی ژیانت لێ تاڵ ئەکات پلانی ژیانیشت لێ تێک ئەدات هەندێک جار هەموومان یانی لەوانە تووشی حاڵەتە بین تۆ میراتیەکت بۆ ئەمێنێتەوە لەپڕ هەلێک یەتە پێشەوە میراتیەکی دایک و باوکە خانوێکە ئەفرۆشێ میراتیەکت بۆ یەتە پێشەوە مەبلەغێ پارەت یەتە پێشەوە سێرەکەی لەگەڵ خێزانەکەت دانانیشیت پلانێک دابنێی بزانی ئەم پارەیە چی لێ بکەی یەکسەر ئەم پارەیە یەتە دەست ئەڕۆی ئەیەی بە چی ئەی بە جوانکاری ماڵ و لەوانەیە مۆدێلی سەیارەکەت بگۆڕیت و ئەمە بکەی یانی کۆمەڵێ شت کە سەیرەکەی هیچ سوودێکی نییە و هیچ داهاتێکیشی نییە بۆیە ئێمە یانی ئەبێ بیر لەوە بکەینەوە کاتی ئەوە هاتووە بیر لەوە بکەینەوە ئەگەر پارەیەک شتێک هاتە دەستمان یانی ئەوەی پێویست نەبوو نەیکەین یانی من کە سەیارەیەکم هەیە لێی ڕازیم هیچ کێشەیەکی نییە بۆ بێم بیگۆڕم لەبەر چاولێکەری و لەبەرئەوەی کە بڵێن مۆدێل بەرزە بڕۆم بیگۆڕم پارەیەکی زۆری پێ بەم قەینا پارەم لەدەسە با بێم ئەم پارەیە بکەم بە پارە پارە چۆن ئەکرێ بە پارە بیخەرە پڕۆژەیەکەوە. بەڵێ. باشە کاک پشتیوان ئێمە. کەواتە بەو شێوەیە ئێمە ئەتوانین پڕۆ بیخەرە پڕۆژەیەکەوە ئەتوانی لەوە دوور کەوین. زۆر باش هەر باسی ئەو پلانەکەیە کە ئەبێ بە پلانیش خەرجی کەی ئێمە هەندێک جار ئەبینین کەسێک لە جیاتی کەسێک بڕیارەدات بەوەی کە پلانی ئەو بێت بۆ نمونە باوک ئەڵێ کوڕەکەم والێکم دوکانی بۆ ئەکەمەوە ئەینێرمە دەرەوە بخوێنێ یاخود بۆ نمونە هاوسەرەکان لە ماڵەوە یەکێکیان لە جیاتی ئەوانەی تر بڕیارەدات ئا ئەم بڕیاردان لە جیاتی کەسی ترە بەڕاستی ئەتوانێ قازانجێکی هەبێت بۆوەی کە ئەو کەسە ڕێچکەی ژیانی خۆی بدۆزێتەوە ئەتوانێ باش بێت بۆی چون ئەم مۆدێلانە لە لای خۆمان باو هەیە. ئەزان چۆنە بە ڕاوێژکردن هەموو شتێک ئەکرێت بەڵام بەوەی کە بسەپێنرێ بەسەر کەسەکەیا ئەمە زۆر زۆر هەڵەیە چونکە ئەم گەنجە لەوانەیە پلانێکی هەبێ بۆ ژیانی خۆی یانی تۆ ئیشێکی بۆ ئەدۆزیتەوە ئەڵێی وەرە ئەم ئیشە بکە لەوانەیە ئەم توانای ئەو شتەی نەبێ کە تۆ ئەیدەی بەسەریا تیایا سەرکەوتوو نەبێ لەبەر تۆ. کە زەختێکی لێکەی ئەگەر باوکە ئەگەر خاڵە ئەگەر دایکە ئەگەر هەر کەسێکە یانی عەتفەکە یاخود کاری ئەوەی کە بە قسەی تۆ بکات ڕێزەکە وای لێکە ئەچێ کارەکە ئەکات بەڵام سەیرێکی کاتێک ئەزانی سەرکەوتوو نابێت هەنێ جاریش لانە خۆشت بەداخەوە ئەخاتە ژێر تەممەڵی یا قەرزێکەوە. بێ پلانی خودی کەسەکەش هۆکار بەڵێ بێت. بەڵام کە کەسەکە پلانی خۆی هەبوو ئەوانەی پلانیان هەیە دڵنیابە یانی عینادیش ئەکات یانی هەر گەنجێک کە پلانی خۆی هەبێت بۆ ژیانی خۆی بە دڵنیاییەوە یانی قەناعەت بە بەرامبەرەکەی ئەکات دایک بێ باوک بێ هەر کەسێک بێ ئەڵێ من پلانی ژیانی خۆمم هەیە ئەتوانی وازم لێ بێنی خۆم جێبەجێی بکەم ئەتوانن وازم لێ بێنن جێبەجێی بکەم بێگومان تۆش ئەبێ وازی لێ بێنی زەختی لێ نەکەی لەبەرئەوەی ژیانی خۆی هەیە. بە هیوای ئەوەی یارمەتیدەریشی بن کە کێشەی ئەگەر کۆمەڵایەتی پلانەکەی لە چیەوە هەبوو دروست بووە؟ یارمەتی بەن. لە کۆمەڵگای ئێمەیا ئیستا جاری وا هەیە یانی کوڕێک ئەگاتە تەمەن ئەگاتە تەمەنێک بۆ نموونە یەکسەر باوکەکە یاخود بیر لەوە کەنەوە زەواجی بۆ بکەن یا کچەکە بیر لەوە کاتەوە ئەرێ با شوێکی بۆ بدۆزینەوە شوو بکا ئیتر بەرەو پیری ئەڕوا ئێ باشە یانی بۆ تۆ یەی بیر لەمە ئەکەیتەوە بۆ وای لێ ناکەی لێی بپرسی پلان لە ژیانی خۆیا چییە خۆیش پلانی بۆ چی داناوە لێی تێبگەی بۆ ئەوەی کە پلانەکانی خۆی بۆ جێبەجێ ئاسانکاری بۆ بکەی دەستی بگرن. یانی ئەم بیرکردنەوە دوایی سەیرەکەی زەواجەکەی بۆ ئەکات یا زەواجێکی بۆ زەواجی پێ ئەکات فەشەل ئەهێنێ کەواتە کەسەکان خۆیان دەور ئەبینن کەسایەتی زۆر مویمە گرنگە یانی ئەو کەسە خودی خۆی بناسێت بۆی بتوانێت بەسەر ئەو گرفتانەیا زاڵ بێ کە یەتە بەردەمی بەرامبەرەکەشی تێبگات. زۆر بە زۆر هیوای ئەوەی سوپاست کە دەکەین. بتوانین بەکار نەهێنرێی بۆی کە بتوانی لە دواجارا ئامانجێکی سەرکەوتووت هەبێ خۆت پلانت هەبێ و گەر توانیشت بە ڕاوێژیش بێت هەوڵ بەی لە ژیانتا سوود لەو کەسانە وەرگری کە ئەزموونیان هەیە تۆش بەو ڕێچکەیا بڕۆی دووبارە سپاس بۆ تۆ کاک بەخێر سپاس بێن. مامە دەگونم دەستەکانت خۆش بێ.